سڵاو تابێزەکان ئەم ڤیددیۆشێکی ترە لە ڤیددیۆ تۆوارکراوەکانی شەرحکردنی بابەتێکی تری زانستی پۆلینۆ بڕۆنە لا 240 لێوە دەست پێ ئەەکەین بە بابەتی کە تازە خوێنتانە بە خوێندنی ئۆنلاین Ionic and covalent compounds or bond لا 240 سێکشن 1 چاپتەری 11 دەست پێ ئەەکەین Ionic and covalent bond. In the chemistry matters, there are different types of the matter, but commonly the chemical matter is divided to two major common group. Those two groups is ionic compound and covalent compound. In this video, I introduce and speak about ionic compound and covalent compound. Ionic compound, the first time, we need to analyze ionic compound. Ionic compound is any compound that made by chemical bond of non-metal and metal. The first time may ask a question, what is chemical bond? When two matters, for example, two atom, like hydrogen with oxygen with sodium, for example, connect to each other, making a compound. This connection is called chemical bond. واتما مادة كان معناه لەسەر زەویە مادەی زۆرمانەیە بچووکترین مادە کە هەموو شتێ دروستەکە پێڵن ئەتۆمەکان تقریبا 120 ئەتۆمێکمانە بێت ئەم ئەتۆمان ناوخۆیانە کارلێکەکەن بۆن دروستەکەن یەکەگرن و جای 10 دانە یەکەکەن جای 20 دانە جای 100 دانە جای 200 دانە جای 2 دانە یەکەگرن کۆمپاوند دروستەکەن ئەتۆم خۆی تەنیا بۆنە هایدرۆژین ئەتۆمێکە ئۆکسیژین ئەتۆمە کاربۆن ئەتۆمە سۆدیوم ئەتۆمە پۆتاسیۆم ئەتۆمە فلۆر ئەتۆمەمانە ئەتۆمن بەتەنها بەڵام کات یەکیان کرد بوونە دوان و سیان و چوار بۆنە فلۆرێک لەگەڵ ئۆکسیژینێکە فلورێک لەگەڵ ئۆکسیژین لەگەڵ هایدرۆجینێکە بۆنە 6 فلۆر بەیەکۆ لەگەڵ بۆنە 6 هایدرۆجینە ئەم کاتە پێنەڵێن کۆمپاوند لە ئەتۆمی دەرەچێت پێنەڵێن کۆمپاوند ئەمە ڕوونە کاتی یەک ئەگرن بۆ دروستکردنی کۆمپاوند بەچی ئەبەسرێن بێکەوە بە لینکێ پێڵێن بۆند chemical bond کەواتە chemical bond is a force that bonds two or more atoms to form molecule or compound ئەو هێزەیەکە دوو ئەتۆمیان زیاتر بەیەک و ڕائێکیشەوە بە دروستکردنی مۆلیکولە کۆمپاوند مۆلیکول تقریبا یەکمانەیە هەر دوێنی لە ئەتۆمێک زیاتر so bonding can occur between valence electron لا پەڵینە ئەو بینە خوێن من هایلایت کراوەکانە خوێنەوە bonding can occur between valence electrons or different atom هەر ئەتۆمێک لا خۆیان ئیلکترۆنیەیە جۆرە ئیلکترۆنێکی پێڵێن valence electron ئەو valence electron کە لە بەرگی دەروایە ئەوە بێتە هۆی دروستبوونی بۆندەکە کەواتە bonds occur in valence electron are electron the outermost energy levels of an atom لە ئەو پەڕی کۆتا بەرگی ئیلکترۆنەکانە لە سنووری ئەتۆمەکانە سۆری ڤالنس ئەلکترۆن کە لە سنووری ئەتۆمەکانن ڕاستەوە کالێک لەگەڵ ئەتۆمی تری دەوروبەری خۆیان ناکەن the behaviors of the valence electron determine if the ionic bonds compounds or covalent compound ئەڵێ جۆری ڤالنس ئەلکترۆنەکەی ئەو ئەتۆمە دیاریەکە کە ئەم ئەتۆمە توانێت covalent bond کار ionic bond کە کاتە جێنراڵی ئەمان لەبەرکەوەی باسی ڤالنس ئەلکترۆن لەبەرکە چکە ڕاستیە بێ بچین ناو ئەلکترۆنە بۆی تێبگەن بەڵام ئەوەی کە پێویستە بیزان چییە مادەکان ئەتۆمەکان یەکەگرن بە بۆندێک پێڵێن chemical bond is a force at attraction making attraction or bond between two or more atom to make a compound or a molecule ئەمە ئەوە پێڵێن chemical bond و کاتێ بۆند دروستە بێ ئەتۆمەکە بە لەگەڵ دوو دانە سێ دانە دانەیەکی ترایەکەگری ئەتۆمیک ترایەکری و کاتە کۆمپاوند یا مۆلیکول دروستەکە ئەمە تاریزانە بۆندینگ چیە بۆندینگ یعنی پێکۆبەستنی ئەتۆمەکان لێرە پرسیارێکی ئاراوە بۆندینگەکە ڕۆدا و مادی کۆمپاوندێک کە دروستە بێ ئایۆنیکە یان covalent in the atoms there is different type of atom about 120 120 ئەتۆمەیە those atom is divided to about two groups three group بەڵام ناوەڕاستنی تو یۆنای خوێن بۆی لێتان تێک نەچێت is divided to about two groups metal and non-metal لە periodic table ئاکە پێڵە خشتەی خۆلی بە کوردی نزیکە 120 ئەتۆمان ئێوانەیە کە هەموو شتانی زیندەوەر و زیندوو نازیندوەکانی سەر زەوی لی دروستە بێت وەکو هایدرۆجین و کاربۆن و باسمان کردەمە ئەتۆمەکان ئەم ئەتۆمانەیە کە گرن بەڵام دوو جۆر ئەتۆمانە دوو گروپ ئەتۆمانە گروپێکی ئەتۆم تقریبا زۆر نزیکەی 90% ئەتۆمەکان زیاتر پێکەێنێ پێڵێن مێتاڵ کانزاکان مەتایبەتمەندی خۆیان یانێ گروپێکی ترمانەیە پێڵێن نەن مێتاڵ واتە ناکانزاکان نەن مێتاڵ واتە ناکانزاکان و گاز و ئەمانە ئەگەر مێتاڵێک لەگەڵ نەن مێتاڵێکە کارلێکی کرد ئەو کاتە ئەو کۆمپاوندە و مادەی کە دروستە بێت پێڵێن ionic compound بەڵام ئەگەر نەن مێتاڵ و نەن مێتاڵە بەیەک و کارلێکیان کە ئەو کاتە پێڵێن
covalent compound يسطول أنا بلي ما وصل مش مزام metal يعني metal أو صار تونية أنا أقول زاني يعني بيزان اللي حالة تقوله when non-metal making bond or contact with metal which things is which type of compound is formed على ionic compound أقل metal من metal كاليك يعني وتب يعني تواملي positive charge و negative charge كاليك يعني كده وكذا ionic compound درسه كذا ionic compound شون درسه به لأنجامي chemical reaction between metal and non-metal أنا سرعة highlight يعني تواملي chemical reaction between positive charge and negative charge metal is positive charge non-metal is negative charge connecting making chemical reaction to form ionic compound كوات ionic compound جوريكي compound جوريكي مادة كالأنجامي كارليكي ماديكي ميتال لغل ماديكي non-metal دروسة بي يعني تواملي الجديد بلي metal تواملي ماديكي positive charge لغل ماديكي negative charge موجب وسالب ذلك ionic metal دروسة ionic compound دروسة كواتي كل compound بيقول compound ionic compound is made by metal or non-metal connection or positive charge and negative charge atoms reaction. يعني توني بلانشي ionic compound is formed by transfer of electron. ما هي قاسنا electron دروس بيه. قاسنا electron لكي ولا metal ولا non-metal أبيته هو دروس بيه. توني بلان بترانسفر. بلام covalent compound كده أي خوين جواز بوي sharing of electron دروس بيه. sharing of electron نك بوي transfer of electron. So ما زوبيش تكان سلمة ionic compound. There are some properties of the ionic compound. Ionic compound generally have about 4 major properties. شوار صفة تايبت من دي تايبتي هي ionic compound أو صفة أنا تشين أو أنيش بريتين لا. The first is brittleness. يكم داني brittleness وقت شكاوي ionic metal كان كاتي أشكيني بريكي أشكين. مثلا كاتا مجوريك اللي تعمل ionic metal كان كاتك مادي كيميائي بيني نزاني تب أش كاندو بريكي شكا وكاتا اللي أما بدلني أيوة ionic compound. So ionic compound tends to be brittle solid at room temperatures. Solid brittle شكوكن. And this property is due to the arrangement of the ion in the repeat 3-dimensional patterns called the crystalline lattice. على أمس فدا بوي ويك أنا كان ما ده كان بريكي بشيء 3-dimension سيدوري هيك عن قرتو أشكن. وتبوج موجب بلا positive metal positive كان بلا metal negative كان بلا كاد إشكن يجي بلا خويا ربي بريكي أشكن. So any compound is decomposed by arrangement form. This phenomenon this property is called brittleness. كاتا هيك الصفة كان any compound brittleness. ولا برا توصل جل. Generally دوباره كمان لسروش تا ماده زور معنیه که خواهی گوره درستی کرده هر ماده که تو دستی بوی لجستی خودو لو بردو لو دفتری که لبردسته لو آیپادی که سیری که لو هرشتی که دورو برد هموی لا اتم درست بوا اتم اگه چند اتم درست بود نزدیک 120 اتم نه خواهی نگه گریم شتانه درست کن اتم اگه کاتی نه خواهی نگه گریم کمپاوند درست کن یک اتم زیادتر 2 3 4 که گریم کمپاوند درست کن بلام کاتی یک اگرین بوندینگ كان بشويه كان لو أنا يك بقدر نشوي بوندینگ كيمياء كان كيك نبيان كيميكال بوندینگ ionic compound درست كان لو أنا covalent compound إيماج باس ما قلت من أجر نن ميتال وميتال كاليكي كرت وهذا دو أتوم كاليكي يعني شن أتوم كاليكي بريكان نن ميتال بريكان ميتال وكاتا ionic compound درست كان يعني بريكان positive بريكان negative وكاتا ionic compound درست كان وبس يجلس في كان ionic compound ما كل and there is another properties of the ionic compound. Now, one of the another properties of the ionic compound is high melting point. Properties of the ionic compound is brittleness. Second, properties of the ionic compound is high melting point. Play شلوبوني زور برزة. طبعا زين الكيمياء عشان يبقى بويا زور ممكن نودم. شو يبقى بدي كيمياء تنكبر عنده زولاني درون نبي بولاتان. الكيمياء اشتكي بيلن melting point. وقتها play شلوبون play توانوا. boiling point إيش معنى play كلام والله عملنا ناخذ melting point يعني إيش play شلوبون توانوا. ما أو ما داني كزور رقم زور أستون زور تنيك يعني قلتوا بلي شلوبنا زور برزة وقتها لهزار بلا وساعتينه. والله ما دي وزواني سبون أو كاتبي ببفر زور ببسيطي لبلاي أسايلن زكي سيبينز بلا سيحط بلا بأساني سبينز بلا سوري لو عذو بلا كلمة بأساني أو شلبيتو تيتو هذا بلاي شلوبوني بو دوخي شلي زور كم بلان بون أسنواني أسن هزار بلا چند بلا يعني 2000 بلاي بيوستي بوي بتيتو
بۆ ئاگرێکی زۆری کە کاتەم پلەی شلەبوونی زۆر بەرزە. High melting point. Ionic compound generally have high melting point. Ionic compoundەکان بە شێوەیەکی high melting point واتە پلەی گەرمی پلەی شلەبوونی بەرزیانەیە. پێویستیان پلەی بەرزە بۆ شلەبوونەوە چی؟ Ionic compounds have high melting points because of بۆچی پلەی شلەبوونیان بەرزە؟ ئەمە وەڵامەکە لەوانەیە ئیمتیحانی بتێتە بڵێ why ionic compound have high melting point because of the strong ionic bond. سەردێڕی ئەو بابەتە خوانەوە high melting point because of the strong ionic bonds that hold ion together. لەبەری ionic bondەکان ionic bond لەبەرێکیان بۆ جۆیەکیان سالە بە زۆر تنێکیان کردووە زۆر تنێکیان کردووە. So ionic compound solid at room temperature بۆ ionic compoundەکان دائما ڕقن لە پلەی گەرمیە ژوورەوە. Ionic compoundەکان توانین بڵین high melting point have high melting point because of the strong ionic bonds. ڕق پێچوانی covalent دوایی خوێن کە low melting point. So for example sodium chloride is one of the ionic compound. Sodium chloride کە لە ionic compoundەکان کە 801 پلەی شلەبوونی. And another purpose of the ionic compound is solubility. The third purpose of the ionic compound is solubility. The fourth is electrical conductivity. دوو جۆر سیفەتی ترمانەیە کە لەسەر یەک سەردێ ڕاباسیەکە. یەکیان solubility توانەوە لە ئاوا وریابن توانەوە جیازە لە پلەی شلەبوون. ionic compoundەکان لە ئاوا زۆر توێنەوە کەچیش پلەی شلەبوونیان زۆر بەرزە. توانەوە شتێکی جیاوازترەوەتە یەکە گرێ لەگەڵ ئاوا هەر شتێک توانەوەی زۆر بوو ئەوە بە ئاسانیش کارەبا گەینی. So many ionic compounds have a high tendency to be soluble. زۆر بەیانەکان زۆر ئاسانە بن بە تواوە. So they dissolve easily in water. ئەو زۆر گرنگە. Ionic compound dissolve easily in water واتە زۆر بە ئاسانی لە ئاوا توێنەوە. Water molecule attract each of the ions and compounds. The solution that forms when an ionic compound dissolves in the water can conduct an electricity. ولەگەڵ ئەوەی شاڵێ کارەبا بە باشیە گەێنێ. هەردوو سیفەتەکەی تیان solubilityەکەی بەرزە high solubility and conduct electricity و کارەباشە گەێنێ. بۆچی لەبەری it has ion free ion charge. ئەتوانی بە چەند شێوە ناوی بێری لەبەری ioni تایە. Ioni positive and negativity and free ionity, so it can conduct electricity. Easily. لخوارولتي salt water conduct an electricity or electric current. كهرباء جينا. دلوقتي نستشي covalent compound. بس ionic compound ما قلت تبي أعطيك كلمة بس كتير covalent compound بان لا ionic compound we have non-metal and metal or positive and negative. سريك معني metal كpositive سريك معني metal كnegative هيك كن. بلام covalent ده بيتشوانية. We have two non-metal. هردوكي non-metal. وهذا وني بيجي metal داني كي metal داني كي non-metal. هردوكي non-metal. هردوكي negative أميك. Two. In the ionic compound it is transfer of electron غازته لميتال وميتالك الكترون داده بين الميتال هي كثيرا بتنيو ionic compound so transfer of electron تيار روتا غاسنو electron. But in the covalent compound there's sharing of electron وش share زور share of وقت يك الكترون لبين دو انا share يكن هاو بشكل يك الكترون على بين انا اوري ولا كان الكترون داته او كثيرا بلكو الكترون تي هاو بشكل لبين هردو كان ابيت ملك هردو كان. So in the covalent compound are compounds that form when a group of atoms share their valence electron. Valence electron كان electron بريدر share كان. زو green covalent compound share electron كابلام ionic compound transfer of electron. The group of atoms that make up of the covalent compound is called molecule. أو اشتيك الأنجام كشن atomic كابا covalent يكا green bond درست كان بيلا molecule. كواتا molecule is the smallest particle that in which covalent bond compound وتركاتك ماديك الأنجامي covalent bond ودروز كابيلا covalent compound أو تواني بيش بلاي molecule كاتي سلسة covalent compound بكشي زاني ماذا covalent compound is any compound that create or make up by sharing of electron of two or more of the atom. And in the covalent compound both of the atom is non-metal and negative charge. There is no positive charge, and that's purpose of the generally purpose of the covalent compound. Another purpose is low solubility. أقدر بيتان بي ل ionic compound من high solubility. وقت تو أنا ويزور باش الأوا قرجة تيتو. شنو قايمة بلا من الأوا تيتو.
بۆی کاربا گەێنێ بەڵام covalent compound لە ئاوا ناتوێت بۆ نە پلاستیک با بڵێ ئەوە ناتوێت وەکو شەکر نەشەکر کەمترەچێتەوە بابەتەوە وەکو ڕۆن covalent compound oil is not soluble in the water لە ئاوا ناتوێت ئەوە نەبیژێت لە ئەستوری و ڕەقی بەهێزیانە هەر لەگەڵ ئاوا یەک ناکەن وەکو ڕۆن بۆنە Many covalent compounds do not dissolve well in water. زۆربەی covalent compound دەکان و کۆمپاوندەی کە لە ئەنجامی بۆندی covalent دروستە بن لە ئاوا ناتوێت لەبەری جەمسەردانی ئاو دوو جەمسەریە پلس و ماینس هەر شتێک ئاو بتوێتەوەی هەردوو جەمسەرەکە بێ و لەگەڵ هەردوو جەمسەرەکە ئاوا یەک بگرێ بەڵام ئەم یەک جەمسەریە بۆیە هەر ماینەسیە بە زۆری بۆیە لەگەڵ ئاوا کارێک ناکات carbon dioxide oil sugar those are three common example of covalent compounds covalent compound the attraction between water molecule is much stronger than the attraction to the molecules of those most commonly compound ئەو ئەوەتم خۆ ناخوایە کە گرێن ناتوانێت covalent compound دەگەڵ ڕابکێشێ تونترە لە ڕاکێشانی covalent compound دەگەم بۆی ناتوانێت ڕاکێشێ و بتوێنەوە لە ئاوا oil such as olive oil is in the salad dressing are made of covalent compounds oil بۆنە ڕۆنێکێکە لەو جۆرە کۆمپاوندانی کە covalent لە ئاوا ناتوێت و مادەیەک کە بە covalent compoundێکی گرتوواتە نێگەتیڤێکیان گرتووە ionic compound ionic compound دایان بەهێزە another purpose of the covalent compound یەکتر لە پرپەرزەکان covalent compound ڕەککە پێچەوانەی ionic compound low melting point the first low melting point it is the mean that the melting points of the covalent compound is low واتە پلەیش لەو بنیان زۆر لاوە سەحار بوون لەلوانی لە 50 پلەی سەدیە ڕێک تۆزە گەرمیانکە بتاوێنەوە پلەیش لەو بنیان نزمە ئەو ionic compound پلەیش بوونیانە بەرز بێکە لە 1800 و ئەوانە ئەو پلە گەرمیە بەرزانە توێنەوە so low melting point is another purpose of the covalent compound the force of attraction between molecules or covalent compounds are much weaker than the bonding holding ionic compound simple signal لا ionic compound دەگەن ئەمانە بۆی melting point بەرزە پلەیش لەو بنی بەرزە لەبەری the force of attraction between molecule and compound is so strong لەبەر ئەمانوت بۆن لە نێوانیان ئەوە تونێکیان گرتە زۆرتن بە گەرمی بە پلەی گەرمی بەرزێنگەرەکە بۆی وشی بوونە بەڵام ڕێک covalent compound پێچوانێ ئەڵێ the force attraction between molecule and covalent compound is weaker ئەڵێ زۆر لاوازە بۆی بە ئاسانی تێکەشکێت low melting point سەبارەت بە low melting point for example the another purpose of the covalent compound is electric conductivity واتە گاندنی کارەبا ناگەن بەشەیەکی گشتی covalent compound کارەبا ناگەن تکایە دووبارێکمە solubility توانەوە جیهازە لە melting point توانەوە لە ئاوا مادەکە چەنە بەهێزی بە ئاسانی لە ئاوا توێت و بەڵام melting point ئەوەسانێک کە بەهێز بێت تن بێت melting poinتی بەرزە conductivity کارەباگەیان پێویستی بە ئایۆن جەمسەری ئایۆن هەیە پێویستەکە ئایۆنەکە جەمسەردار بێت دووسێ جەمسەریە بێ ئایۆنی هەبێ یا چارجێکە چارجی جیهازی بە ڕۆژە پرسیارشم لێکردن زۆربەتەن جواب دەدا ئەو کاتە کارەباگەینێ So, for example, sugar is covalent compound. Sugar is a covalent compound. That dissolve in the water and that does not form ion. Ion درست ناکە. بەڵێ شکل ئاوا توێت بەڵام ion درست ناکە. Positive و negative درست ناکە. So, it can conduct electricity. Biology so a solution of the sugar and waters does not conduct an electric current. Why? Because they don't form ion. Why sugar is that is covalent compound doesn't, for example, conduct an electric current, you see, because sugar does not form ions. Ion does again form different charge, positive charge and negative charge. Several acids, for example, forms ions in the water. The solution, like ionic solution, conduct an electricity. الله هني جار هني acid جوري ترشيك شنو ترشيشن لها ما كاتا هني ترش معنيك هنا covalent compound شو توان كهرباء بكين بلا باندوان هي بەڵام ئێمە بەشێکشتی باسەکەین ئەوە باسی سیفەتەکانی covalent compound و ionic compound ما کردینە سەر بابەتی تازە ئەوش ئەسید و بیس ئێمەڕۆ باسی و بابەتەمان کرد ڕۆکە ڕۆژی پێنجشەممە بوو باسی ئەسید و بیس ماکە بوو قوتابیانی کە غیاب بوون ناتبوون لە لایڤەکانە بوون ئەسید ئان بیس وتمان کاتێک مادەکان یەکەگرن بە دوو شێوە یەکەگرن بە گشتی باسەکەین یاوەسە بە ionic bondێکەگرن کە زۆر بەهێزن دوو جەمستو ئایۆنی جەمسەردار positive negative هەیە melting pointiان بەرزە solubilityیان بەرزە کارەباگەین یان ئەوزە بە covalent یەکەگرن کە solubilityیان نییە کارەبا ناگەین melting pointiان
لاوازە ئەو باسی دوو جۆر مادەمان کرێ کاتی یەکگرتنی مادەکە بۆن مادەیەکی مێتاڵ بۆ نەوەکو سۆدیۆم لەگەڵ مێتاڵێکە و کلۆرانیەکە گری ڕاستەخۆڵی وادامێکیان مێتاڵێکیان مێتاڵ کاتە ئەم بۆندە ئایۆنیکە بەهێزە و بەهێزیشە و ئەو تایبەتمەندەکانی کە باسمان کرد بەڵام بۆ نەکاتێڵێ کلۆر و با بڵێن ئۆکسجین شتێکی لەو جۆرە کاربۆن و ئۆکسجین یەکە گرن ئەڵێ کاربۆن ماینەسە نەن مێتاڵیشە ئۆکسجینش بە هەمان شێوە نەن مێتاڵ و ماینەسە کاتە دوو نەن مێتاڵیان دوو سالبیەک بگرن بە دڵنیاڵی ئەو کۆڤەلنت کۆمپاوند دروستەکەن و کارەبان ناگەین و کۆمەڵە سیفەتی تریانەیە ئەمە لە ڕووی پێکهاتن و بۆندینی مادەکانەوە بەڵام لە ڕووی تام و تایبەتمەندی ترۆ دوو جۆر مادەمانێ مادە کیمیاکانە بن بە دوو جۆر ئەسید کۆمپاوند ئان بیسس کۆمپاوند مادەی ترش و مادەی تفت یان تاڵ تفت و تاڵ تقریبا یەکێکە یەکەم جار باسی ئەسید دەکەین جارێ تەنها باسی ئەسید ما کردو لە ڤیدیۆ شەوە باسی ئەسید دەکەین بابێن سەر ئەسید ئەسید چ جۆرە مادەیەکە دەڵێ چی One purpose of acid is sour taste. یەکێک لە سیفەتەکانی ئەسید یەکێک لە تایبەتمەندی گشتیەکانی مادە ترشەکان چییە sour taste واتە تەیستێکی ترشیانێ تامێکی ترشیانەیە ئەوە یەکێک لە تایبەتمەندیەکانی کە بە تام بە ئاشکرا جیاکردن وڵا چی با پێ ناسەکە بزانین An acid is any compound that increase the numbers of hydronium ions H3O when dissolved in the water. Hydronium ions form when a hydrogen ions form when an hydrogen is separated from the acid and the bonding with the water molecule to form hydronium ion بۆی هەمووی هایلایت کرێت تا کۆتایی کەواتە بەشەی گشتی قوتابیازەکان لەوە بزان کە لە ڕووی فیزیاییەوە مادەیە کە بۆی بزانین ترشە توانی تامیکی ئەمە لە ڕووی جەستەیی و خۆمان نەتوانین بەدەم بیزانین بەڵام لە ڕووی کیمیایی و ڕێگەی ترمانێ بۆ زانینی ترش ئەوش چییە ئەوە کارەکەی چیە هەموو شتێ کاری کیمیایی هەیە بۆ نەتۆ پرتەقاڵێکە خۆی تامی ترشە لە ڕووی عەشاریان لە ڕووی فیزیا ئەڵێ تامی ترشە لە بەروی تامی ترشە بۆ هەروەها وانە بەڵام لە ڕووی کیمیاییەوە نابێ وابڵێ لە ڕووی کیمیاییەوە کیمیاییان ئەبێ باسی مادەکە نەگەڵی تامی ترشە لە بەری ئەو مادەی تایە بۆیە لە ڕووی کیمیایی هەر مادەیەک ترش بێ ئەوە پێڵێن چی ئەو مادەیەکە ئایۆنی هایدرۆنیۆمی زۆرە ئایۆنی هایدرۆنیۆمی تایە هایدرۆنیۆم چ ئایۆنێکە بریتیە لە H3O واتە سێ هایدرۆژین لەگەڵ ئۆکسیجینێکە پێڵێن هایدرۆنیۆم هەر کاتێ ئەم مادەیە لە هەر شتێکە زۆر ئەو شتە تامی ترشەدا ئەم مادە چۆن دروستە بێ سەرەتا ترش هەموو ترشێک هایدرۆجینێکی لەگەڵایە هەموو مادەیەکی ترش هایدرۆجینی تایە کاتە تێکەڵی ئاوی ئەەکەین ئاو خۆی H2O واتە دوو هایدرۆجین و ئۆکسیجینی هایدرۆجین ترشەکەش کە تێکەڵی ئاواکەمان ڕاستەخۆ لەگەڵ H2O ئاوایەکە گرێ ئەبێت H3O تامی ترشێداتە ئەو گیراوە کەواتە تۆ ئەگەر لەو شەتیە ناگەی تشتی کیمیایی تازێ بەلاتەوە هەر بۆ شێوەی بیخوێنە لە بەریکە is any compound acid ترش هەر مادەیەک compound that increase the number of hydronium ion کە hydronium ion زیاوەکە when dissolved in the water کە لە کاتێک لە ئاوا توێتەوە ئایۆنی hydronium زیاوەکە hydronium چیە is an ion that form when an hydrogen react with the water molecule to form hydronium کاتە ترش لە ڕووی کیمیایی مادەیە کە ئایۆنی هایدرۆنیۆمی تیا بێ دوایەوە تێزە تایبەتمەندەکانی ترش چۆن باس تایبەتمەندی شتێکی what is the special common purpose of the acid تایبەتمەندەکانی ترش چین acid have sour flavor sour taste ئەوە یەکەم جار زانی بۆ acid تامێکی ترشی بەڵام یەک شتێ بیزان ئێمە بۆچی لە ڕووی کیمیاکۆ پێویستە بزانین چی شتێ ترشە و کۆمەڵە مادەوە کارتێک بۆی شتێ دیاریگەین ترشە لەبەری ئەسیدەکان بەڵێ تایمێتش هەر بە تامکردی تۆ زانی ترشە بەڵام جاری وایە زۆرێک لە ئەسیدەکان ئەسڵەن ژارن زۆرێکیان داخورێنەرن سوتێنەرن بۆیە تۆ نابێت ترش بەکار تام بەکاربێنی هەستی تامکردن بەکارمی هەستی دەسێدان تکایە بۆ نە لە تاقیگەیگا لە شوێنێکە مادەیەکی تیا ێژنا توات تێستیکە بزان ترشیانە تۆ نابێژ تۆزێکی لێ بخۆم یا زۆنێکی لێ دەمیان دەستێکی لێدەم نە بۆ چکە لەوانە ژار بێ بۆیە تۆ ئەبێ بە ڕێگە کیمیایەکە تاقیبی سەر پێتانڵێ بە چ ڕێگەیەک the taste of lemons and other citrus fruits is a result of the citric acid however taste ئەڵێ بۆنە تامی زۆربەی میوەکان کە ترشە جیکە لێ ترشی جۆرە ترشێکی تایە کە پێڵێن citric acid ئەڵێ چی result of citric acid however taste touch or smell should never be used in identifying a known chemical ئەڵێ بە هیچ شێوە مادەی کیمیایی کە نەناسراوە نابێ دەست لێدان و تام کردوانە بەکاربی بۆ ناسینەوەی many acid are corrosive زۆربەی ئەسیدەکان چی corrosive داخورێنەرن سوتێنەرن which means وەکو تێزاب بۆن تێزاب وە بزەم سەڵفەریک ئەسیدەکە سوتێنەرە
which means that they destroy body tissue خانەکان لەشمان ناودەن clothes and many other things. Most acid are also poisonous. زۆربەی ئەسیدەکان ترشەکان ژەهراوین ئەبێ وریان بۆیە ترش ئەبێ وریایبی کە بەو شێوەیە کەواتە بە شێوەیەکی باسی ترشمان کردووە ترشەکان لە ڕۆی اینەکە ئەوە کە تامێکی ترشێتە ساوە تەستیانەیە بەڵام لە ڕووی کیمیاکۆسەکە increase the numbers of a hydronium ion ژەژی هایدرۆنیم ئایۆن دروستەکەن هایدرۆنیم ئایۆنش لە ئەنجامی یەکگرتنی H2O لەگەڵ H یەکەکرێت هایدرۆنیم ئایۆن دروستی و تامێکی ترشێداتە ئەو شتەی کە ترشە ئەسد وتمان بەشەیە گشتی لە میوەکانە هەیە وتمان لەگەڵەوە نابێت تەش بەکاربێن لەبەر زۆربەی ئەسیدەکان most of the acid is corrosive and most of the acid is poisonous ژەهراویە ئێستا لەسەر ناسینی ئەسیدەکان تۆ وتمان مۆسەگیان تۆ وتە نابێت مادەیەکمان بینی کە بۆی بزانین ترشە نابێت تام بەکاربێنین چکە لەوانەیە مادە ژەهراوی بێ لەوانەیە مادە زیانێکی بێ ئەڵی دی ئێمە پرسیارێکمانەوە ئەی چی بکەین بۆ زانینی ئەمە کە تام بەکارنانی مادەی کیمیایی شتێکمان پێ بێژە تەکنیکمە بێژە کە بیدۆزینەوە کە بزانین مادە ترشێتە for that you need to use indicator is any materials that change its color by presence of the acid or base or change its color by depends on the pH پێشتر خوێنتان pH كم أسيد pH زور بيس so indicator أكون بيقول الناس سروا وهذا هرشتي كا بومان دياريكا كترشات فتشون بون سيويني كيس فيديو كشتن بشان دم أو ويني بروموثيمول كي قال الناس سروا كاني قالوا معدنيكا تو أنت شو تفتي بيه بناسين بروموثيمول بلو جورا معديكا أما جورا بيبزان رنجي شينا بشي جاسك سيو دو بطلقا أو دو بيلن فوليمتريك فلاسك سيودو مود فوليمتريك فلاسكن ليكمينا أو شو شيء كتير غلاسة شين أما بروموثيمول على بروموثيمول إنديكيتور شين الرنج بلام أجر مادة ترشي تيكين زرد الرنج ها مادة تشمان تقدر دوم دانا بوت الزرد كواتا بروموثيمول change its color to yellow by presence of the acid مزور زوجرينك واتا أم مادة خوي شينة بونمونا تولا تحقيقي مادة دان جاو نازاني ما ترشات تفتا ناش بتامي كده بري ترسي مجارعي بي على شو مزاج شيء توزع بروموثيمول تيري كدنا وغلاسيك سيجر رنيشينا ما دك كنازين شيء ترشات كدنا بروموثيمولك أجر رني زرد يعني أو مادي ترش أو مادي كتير ما يكون ترش رني زرد نبو يعني ترشني كهذا بروموثيمول change its color to yellow by presence of the acid الامتحانات تقولي when we adding a acid for example كاد acid ما زياد كرت بو بروموثيمول for بروموثيمول indicator بو indicator بروموثيمول the color of bromothymol change into لو أقربه changing the blue to yellow the blue أقربه yellow كاتر رنگ أصلاً خوي bromothymol yellow blue كاتي أسترشيت يمكن أبيته yellow بيبقى yellow so bromothymol is one of the indicator كان bromothymol another indicator is litmus paper or litmus جاي معدنية paper كاغذك أم كاغذة كيننا بونا مادة كوتولا تاقيقات وانا زي ترشات تناشتو انتاميكي اي بروموثيمولش لبرده ثانية بو يمكن يبزان رنگي زرده بيانا اچي ام مراقبة كارتيري ام كاغذة راستا خوم كاغذة بكارينيت كتناوي شبيلين كتناو مادة ترشاك راستا خو رنگي اقوريبو چي رنگي اقوريبو سور كرنگي قرابو سور كواتا ما ترش اما ترش بۆیە بۆ شوێ توانی دیاریکەیت کەواتە دوو جۆر ئیندیکەیتەرمانە بوو بە ناساندنی ترشەکان یان بۆ تفتیش بەکارێ بەڵام ێستا بابەتی من تفت نییە یەکەم بروموثیمول مادەی یەکەمیان مادەیەکە چەندین جۆر مادەمانە فینۆل فڵالین وچی وچی بەڵام ئێمە بڕۆ یەک مادەمان خۆ بروموثیمۆڵێکی کە لەو مادانەی کە ئەگەر ترش بێت ئەو مادەی کە تیەکەین ترش بێت ڕاستەخۆ ڕەنگێک گۆڕێ بۆ زەرد ئێستا سێ ڤیدیۆیەکەکەین لەو ڤیدیۆ دەرەکەوێت کە ئێمە بروموثیمۆڵێکمانەیە کە ڕەنگی شینە مادەیەکی تێگە نازانین مادەکە ترشێتە تیەکەین کە ڕەنگی زەرد دەبێت ئیتر بۆ مادەرێکە کە ئەو مادە ترشە سێم ڤیدیۆ بکەن until a color change occurs. Okay, you're recording? مادە شینە ئەو بروموثیمۆڵەکەی و شینە ئێستا مادەی کە تێگەن ترشەکەین سێکە ڕاستەخۆ ڕەنگێک گۆڕێ بۆ یەڵۆ کەواتە ئەو مادەی کە تێمانگە ترشە ئێسیەڵ بۆ دیار پێویستە ئێسیەڵ ترش It's yellow. Okay.
کەواتە بۆمان دەرکەوت کە ئەو مادە ترش بوو چۆن بۆمان دەرکەوت ترش بوو بەوەی برۆمەثیمۆڵەکەەوە برۆمەثیمۆڵەکە شین بوو بینیتان کە مادەیەکمان تێکرد ترش بوو ڕاستەخۆ ڕەنگی گۆڕی بۆ زەرد بۆی پێویست بە تام ناکە ڕاستەخۆ بەوە توانین ترش بناسیەوە ڕێگەیەکی ترمانەوە وتمان ئەوش ڤیدیۆکمانێ بۆەوە گەر دابەزی بێ لەسەر ئەوەی کە ئەی چۆن ناس لیتمۆس پەیپەرەکە ئەی ئۆ چی بوو وەرەقەی کەوتمان تێکن ئەگە وەرەقەکە ڕەنگی سوور بۆ یعنی مادەکەمان ترشە ئەگە وەرەقەکە ڕەنگی شین بۆ یعنی تفتە بیسە با بڕۆین سەرەوەش ئەمە ڤیدیۆکەیە سەوا ئەوە ترشە ڕەنگی سوور red is acid بەڵام ئەمەیان سەیکە ڕەنگی گۆڕا بۆ شینکەواتەمە بیسە ئەسد نییە کەواتی سیوە زانیتان هەر مادەیەک برۆمەثیمۆڵی کردە ناو برۆمەثیمۆڵ ڕەنگی برۆمەثیمۆڵەکەی گۆڕی لە شینەوە بۆ زەرد ئەوە ئەسدە وار مادەیەک لیتمۆس پەیپەر ئەو پەیپەرەیە کە هەیە لە تاقیگە کردمانە ناوی و ڕەنگی لیتمۆس پەیپەرەکەی گۆڕی بۆ ڕێت ئەوە ئەسیدە بەم دوو ڕێگە ئەسیدە ناسیەوە یەکێک تر لە تایبەتمەندەکانی ئەسید ڕێک وث مێتاڵ ئەسیدەکان لەگەڵ مێتاڵە لەگەڵ کانزا کالێکەکەن لەگەڵ ئەکتیڤ مێتاڵ کانزای چالاک نەک ناچالک لەگەڵ مێتاڵەکانە کالێکن هایدروژین گاز دروستەکەن هایسە بۆنەوەڵە ئێسیڵێکی لە ئەسیدەکان ترشی کلۆریک لەگەڵ زینکە مێتاڵێک کالەی کردو هایدروژین گازی دروست کردەوە ئەسید react with some metals to produce hydrogen gas ئەسید لەگەڵ مادەی مێتاڵەکانە کالێک هایدروژین گاز دروست ئەڵێ بۆ نمونە zinc display hydrogen gas in compounds hydrochloric acid this displacement happens because zinc is an active metal بۆچی ئەمە ڕوویدا zinc active metal but if the element silver were put into the hydrochloric acid nothing would happen silver is not an active metal بەڵام ئەگەر مێتاڵەکە ئەکتیڤ نەبێت لەگەڵ ترشا کالێک ناکە بەڵام ئەگەر مێتاڵ ئەکتیڤ یەکێک لە کالێکانی ترش بریتیە کالێکردن لە کالێکردن لەگەڵ مێتاڵی ئەکتیڤە کەەوە ئەکە هایدروژین گاز دروست کات وایە کە هایدروژین گاز دروست کات کەواتە ئەسیدەکان لەگەڵ مێتاڵی ئەکتیڤە کالێکەکەن و گازی هایدروژین دروستەکەن واتە گەر مێتاڵێک ئەکتیڤکردن ناو ئەسیدۆڕێک بەڵب دروستەکە بێتە گازی هایدروژین ئەو کاتە زان ئەسیدە شەر جۆرێک لە ناسینەوە لە ڕاستیە بۆ مێتاڵەکەی ناو مادەی ناسرە ئەگەر بەبڵی دروست کردو ینی گازی دروست کردەوە زانی ئەمە ئەسیدە بەڵام مەمە بۆ کانزای ناچالاک نیە و سلڤەر بۆ کازە ئەکتیڤەکانەوە و زینک ئەمەش ڤیدیۆکمانەیە بۆ جوان سێ ڤیدیۆکن بین کە چۆن مێتاڵێک خاتە ناو ئەسیدێکەکان ناو ترشێک و سێرەکەی چۆن گازی هایدروژین کوژ دروستە بێت ئێستەوە مێتاڵەکە کە ناو ئەسیدەکە سەیریکەن چۆن گاز دروستە بێ دووبارەیەکەینەوە مێتاڵێکە جۆرە مێتاڵەکە بزان زینک هەر هەمەوەی ناو کتێبەکە کە با زینکەکان ناو هایدرۆکلۆریک ئەسید ئەو بڵی دروستە بێ ئەو بڵقەی کە دروستە بێ گازی هایدرۆژینە گازی هایدرۆژینە کاتی سیفەتی ئەسیدەکانمان زانی چییە کۆتاشت کە ماوە لە پەڕا 246 باسی کارباگان ئەسیدەکانەکە the ions make it possible for a solution to conduct an electric current sulfuric acid is in the car batteries using ئەڵێ ئەسیدەکان ئایۆن دروستەکەن ماشتی ئایۆن دروستکەن ئەنی موجب و سالب پۆزیتیڤ و نێگەتیڤ توانن کاربا بگەن کاتە ئەسیدەکان ئایۆن دروستەکەن بۆ توان کاربا بگێنن ئەڵێ بۆ نمونە و سولفریک ئەسیدێکێکە لە ئەسیدەکان کە لە پاتری سیارە پاتری شتا بەکارتێ کە توانی کاربا بگەێنێ سولفریک ئەسید پێمان بە تێزابەوەی کە خۆمان پێڵێن تێزاب uses of acids بەکارنانی ئەسیدەکان خدا بەزەکان ئەمە بەکارنانی کۆمەڵە بەکارنانی زۆری هەر ئەسیدی و کۆمەڵە بەکارنانی هەمووی ئەبێ لەبەرکەن ئەڵێ ئیمتحانە بێتەوە But sulfuric acid is mostly widely made in the industrial chemical world. It is made in the many products. بەکاردێ sulfuric acid وجگەلەوەی لە پاتریا بەکاردێ بۆ دروستکردنی paper, paint, detergents and fertilizer. Nitric acid is used to make fertilizer, rubber and plastic. لەمانە بەکاردێ hydrochloric acid ئەوەی کە لە مەعیدایە is used to extract metal from their ores. بەکارانی extracti مێتاڵە بەکاردێ لە ئۆرەکان لەوەی کە پێڵێن هینی پێڵن کانی پێڵن ئەو شتیان شتی گەورە و بەردە گەورانی کە مێتاڵە هینی تایە مێتاڵەتی مێتاڵەکان ئەکستراکتەکە is also using a swimming pool to help to keep them free algae قەوز شتی وا کە لە
مەلەوان گەشتەکان ئەو هایدروکلۆریک ئەسیدی پیان قەوزەکان لە ناوەدات ئەوە بەهێزە کەچی لە معدەی مرۆڤ شایە. هایدروکلۆریک ئەسید is even found in your stomach هەروە لە معدەی مرۆڤ هەیە کە یارمەتی دایجستشنەدا. هایدروفلۆریک هەرچی هایدرویتیا بوو ینی کۆتایەکە بە ئی کاتەوە ینی ترشە. هایدروفلۆریک ئەسید is used to H گلاس بەکاردی بۆ هەڵکۆڵینی گلاس شوشە ئەوە تیژ و بەهێزە. citric acid and ascorbic acid دو جۆر ئەسیدن کە لە ڤیتامین ascorbic acid ئەسیدی ڤیتامین C کە لە خواردنەکانە وەکو ئۆرنجوانە. carbonic acid and sulfuric acid phosphoric acid help give a sharp taste to soft drink. ئەو soft drinkانی کە خۆیتەوە ئەو تامەتیژی کەیەتی لە کاربۆنیک و phosphoric acidەوە هەیە. قوتابە ێزگەم و باسەکان بوو لەسەر ئەمە هەموو باسەکان لەسەر ionic compound و covalent compound و acid تر بیس ما تاڵ کە و کاتە ئێوە سێکشنی دوو تاڵکە سێکشنی سێتانمێت لەسەر سۆلۆشن ئەسیدان بیس ئەوش تاڵنی تر هەموو بابەتەکانی زانستان تەواو بێت بە هیوای سەرکەوتن.